بژی ابوبکر البغدادی تکبیر. 2014 داعش کەتە شنگال 3 مەها 8. Thousands of Yazidis are still stranded up here on what is a mile. باوێ م بوو، مامێ م وەو بوون، هەموو کوشتن لەبەر چاوێ من. ئەز و ژنبرام مان برنە سووری، م فرۆتنە سووری. هو نزيديتي وين؟ ئەز دامایەکی سووری، ئەمیرەکی وان بووی، گوتنێ ئەبوو عوبەیدە شام. اللي يريد يبيع سبيته انا اشتري. انا ابيع. هەڤالێن مە هەنەک جێ 10 جارە هاتنە فرۆتن. اللي يريد يبيع انا اشتري. هەنەک ئیجار دان ئێک، هەنەک بڕەسیدەکی فرۆتنە ئێک. برن سوق السبايا رقابات كان الدوار النعيم، سوق السبايا باكر بون. اليوم سوق السبايا، اليوم سوق وما ملكت ايمانكم، اليوم التوزيع. کەچکە یانی عەمرێ وان 12 ساڵ، 10 ساڵ برین اغتصابت کردن، یعنی ئەف تشت چ دینی بۆری؟ يزيدية سبية تقدر عليها. شەرەفامە دەستێوان دە ئێرزان بێ. من خانزاد ئەحمەد، ئەمینداری گشتی ئەنجومەنی باڵای کاروباری خانمانم. وەک دەزانن خەڵکی ئێمەی ئێزیدی، بە تایبەت بەشێک لە کچان و ژنانمان، لەلایەن ڕێکخراوی تیرۆریستی داعشەوە بە توندترین شێواز هێرشیان کرایە سەر، زیانی جەستەیی و دەروونی زۆریان پێگەیاندرا. چارەسەرکردنی کێشە و گرفتەکانی ڕزگاربووان بە تەنیا بەلایەنێک یان چەند لایەن ناکرێت، بەڵکو یارمەتی هەمەلایەنەی پێویستە. لە کوردستان چەندین جار کچان و ژنانمان ڕووبەڕووی توندوتیژی سێکسی بوونەوە. لە ماوەی ڕابردوو کۆرۆنا تەنگی بە هەموومان هەڵچنی بوو و کەمتر دەتوانرا سەردانی مەیدانی ئەنجام بدرێت، بۆیە لەگەڵ سووکبوونی ڕێکارەکان ئێمە لە ئەنجومەنی کاروباری خانمان بڕیارماندا کە سەردانی ڕزگاربووان بکەین بۆ ئەوەی لە نزیکەوە ئاگاداری کێشە و گرفتەکانیان بین و هاوکات وەک پێویست بە هاوکاری هەموو لایەنە پەیوەندیدارەکان هەوڵ بۆ چارەسەری کێشەکانیان بدەین. ئێستا لە یەکێک لە کەمپەکان لە سنووری پارێزگای دهۆک کە ئاوارە ئێزیدیەکان تێدا دەژین. لەژێر هەر خیوەتێکدا لەم کەمپە چەندین چیرۆک هەیە، لەگەڵ هەر کامەیان قسە دەکەی باسی خەم و ئازارەکانی ناخیت بۆ دەکات، باسی ئەم ڕووداوانە دەکات کە مرۆڤ تووشی سەرسوڕمان دەکەن. دایک چیرۆکی کوشتنی منداڵەکەی دەگێڕێتەوە، منداڵ چیرۆکی کوشتنی باوکیان، ژن و کچانی ئێزیدی چیرۆکی دەستدرێژی سێکسییان دەگێڕنەوە. ئەم کچە یەکێکە لەو کچانەی خاوەنی زۆرترین قوربانییە، کوشتنی باوک و براکانی و مام و ئامۆزا، دەستدرێژی سێکسی، کڕین و فرۆشتن چەندین جار لە نێوان چەکدارانی داعش ئازاری هەمیشەیی ئەم کچەن. باوێ م کوشتن، ئەفێ باوێ م بوو. وەختێکم گرتین باوێ م کوشتن. باوێ م مامێن م. لێ ڕەشاندن کوشتن. و برای منە باپیر. دەما واوی زاخۆ بوو تەختۆر بوو سالاویا بەریا تەختۆر لێ بوو. ئەڤ کوڕ مامێ منە ئەو ژی پێشمەرگە بوو و ئەڤ سەعیدە برای منە ئەڤ ژی معەلم بوو. و ئەڤ برای مە ئەڤ ژی پێشمەرگە بوو. و ئەڤ ژی برای منە ئەمین هێشتا کچک بوون تشتەکش ژ حەیاتێ فێم نەکردن. مە چ کەسی خۆ نەما نە باڤ نە برا یانی مە ئێک نەما حەتا ئەم پێ بسەکنێ یانی ئەمە بتنێم نەکارن تشتکی بکەن. زاڕۆێ ئێ کچک یانی عەمرێ وی دە سال و یانزە سال چش تشتا فێهمت کە چش زەواجێ فێمت کە بزۆرە زەوجاندن بزۆرە ئختسابت کرن دایکێ بە عەمرێ وان شێست سال هەفتی سال زەوجاندن. يزيديتك ماتت. الموبايل اهلا بالموبايل هاي. ابو فهد يزيديتك ماتت. ماتت؟ حەسب ئەمانت کەن لڤرێ ل کوردستانێ دا. هاریکاری ژ ئێزیدیا ڕە هات دەکرین و بلەخس ژ ڤان ناجیاتا ڕە و ژ ڤان خودانێ دەهایا ڕە. شنگار ئاڤا کرڤان، شنگال ئەمان بووبا، مالێ دوان هاتبانە ئاڤا کرین، چ هاریکاریش ژ ئالێ حکوومەتا عراقێ ڤەش مە ڕە نهاتە کرین. تۆ ڕات چییە بەرامبەر بەو یاسایە کە دەرچووە و پەسەند کراوە لە ئەنجومەنی نوێنەرانی عێراقی؟ تشکی ژێ زدیار ڕە بێتە کرنێ دیار بێ کەی دیار جاف بێ نا مەتەل تشکی بکەن ما و عەوایلێ داعشە ڤان ڕزگار بووە مقابل یەک بکەن بێژن نە داعشن هەتا نها بەحسی قرارەکەی نینە ژمارە هەتا نها تشتەکی مە ئێزیدیە جیبەجی نەکڕنە. ژ سووری هاتیتە. و هەتا نها ترس سەر ئێزیدیە هەنە و ترس سەر مە هەنە ژ بەر وان عەوایلێ داعش هاتینن ال ئەردێ عراقێ رە ئاخا شنگالێ رە دەرباز دکەن ئەوێت کە باب و برای مە بەرچاڤێ مە کوشتین ئەوێ کە ئیهانە بسەرێ مە ئانین ئەم ئختساب کرین کڕین و فرۆتن مە کرین ال سوقێ سەبایا دا چها وان عەوایلێ داعش هاتیننە بەرچاڤێ مە. ئەم وەکەت کرن خەدامش خوڕە یانی مە نکاریەم بپەیڤنم پەیڤی بەن گۆ هوم سەبایانێ حەتا خوارن نەدانە مە یاوان خوارد یانی ڕۆژێ جارەکێ خوارن دان مە گۆ هوون کفارن گۆ هوون نەستاهلن ئەم تشتەکیش وەرە بکەن. ئەوان دەڵێن ئازاد بووین لە دەستی داعش، بەڵام ئازاد نەبووین لە دیمەنی تاوانەکانی داعش کە هەمیشە لە خەیاڵ و لەبەر چاومانن. بۆ ئەوان ژیان لەژێر ئەم خێوەتانە نەهامەتەکانیان بیر ناباتەوە و پێویستیان بە خۆشگوزەرانی و دڵدانەوەی زیاترە. ئێستا ئێمە لە کەمپێکی دیکەی سنووری پارێزگای دهۆکین تا چاومان بە کچێکی تری ئێزیدی ڕزگار بوو دەستی داعش بکەوێت. یەکی ئەز برم ی سعودی بوو. ئەز شێڤەک الباوی مە دورانێ ئەز برم داما بو عبدال عراقی زلباوی بوم اسبوعەکێ. اليوم سوق السبايا اليوم لازم ناخذ. ئسبوعەکەی دوڕە پشتی هینگە یەکی سعودیز برم. ورا الغنم حطيت يوريا. كل حر ياخذ نصيبه هو حر كل من ياخذ نصيبه. اخوي انا ئێ سعودی دیسانێ ئەز دامە کورمامە خوا یەوشکی سعودی بووە بوو زەرعە. قسا پێنج سالا ژ قسەکە گەلەکە مەزن بوو و گەلەک تەعب بوو ئەس وەکو یانی زارۆکە بحەمرێ 12 سالی قسایە گەلەکێ بزەحمەت بوو گەلەک نەخۆشی تیدا هەبوو. نوکە جارنا زت نەڤێمس ئەو بم یانی وجوهن تێنە پیش چاڤێت مێ یانی تشتن بوانت دکرینێ سێواکە ژن بێ مێر بێ گەلەک بزەحمەت بوو. یانی ئەز هنگا مدیتی تشتێ مدیتی مل طفولی دەدی حەمرەکی طفولی بوو. ئێ سورەتێت ژناش پیش چاڤێت من ناچن یێت مێراش پیش چاڤێت من ناچن. ڕاستە نوها وەکە ئەم لڤێ دەرێت عەیشن ئەم ئەمان دەینە من مخایم دەین نفس الوقت ما تشتەکت ڤێ من داخل خوا دەب ئەمان بحسین ماژی حەقایم بعیشن ما حەقایم بحڕیا بن بە ئەمان بن. حالك گەلەک بزەحمەتە لڤان دەرا یانی المخایم گەلەک بزەحمەتە ژبەر چ ژبەر کەرەڤانا یا کچکە نینە جیما نینە ئەو ئەمکانیات مەسەلەن جێکی مێستر بینێ یانی حەقی ما بهتر هەبووش عایلە داعش چن بینن بگنە مخەیەمێ جێد عادە یانی تشتەکی گەلەکی ناخۆش بوو یانی ما نسبەکە 10 سەدی هەبوو ئەم ڤەگەڕین بەس نوها ئەو نسبەژ گڕنەتنێ. تۆ وەکو ڕزگاربوویەکی دەستی داعش چ داواکارییەکت هەیە لە حکوومەتی هەرێمی کوردستان، لە وڵاتە کۆمەکبەخشەکان، لە ڕێکخراوەکانی نەتەوە یەکگرتووەکان؟ ئەز نابێژم یانی گەلەک ژمە کردن وەکە یانی حکوومەت ئەقلیم ژمە کرم گەلەک سپاسیا وان ژ دکن وەکە ڤە هەفت ساڵە یانی خۆدان کرینە ئەردێ خۆدا المخەیەمادا یانی گەلەک بۆ ئەڤ ژمەرە ژ دەلە هەکە میل ڤان خیڤەتا دەبن میل مخەیەم دەبن ئەم ڤەگەڕینە سەر ئەردێ خۆ ئەم ڤەگەڕینە شنگال ئەم ڤەگەڕین پەس مل ڤێنگە ئەم ڤەگەڕین کەرامەت ئەم ڤەگەڕین ئەم ڤەگەڕین یانی ئەمان ئەمان تشتەک گەلەکە یانی ئەم ڤەگەڕین ڤی تشتی. حکوومەتە عێراقی بڕاستی یانی وەکە حاولان وەکە قانوونە ناجیاتە چێکردن یانی خطوەکە گەلەکێ باش بوو و گەلەک بشمەرە بەس بنفس الوقت ئەو خطوە یانی یەمە بێ تطبیق کردن النقاط مذكورن تێدا گەلەکت باش وەکە گەلەکە ژش ناجیارە بێ تطبیق کردن وەکە مثلا راتبەکی وەی شەهری چێ بێ مەدفیا تشتێ هەری مهمترێ وەکە اعتراف هاتبا کردن سەر ئیبادە جماعی سەر جنوسایدا ئێزدی. گەلەک بژنە ما چما هون دەرکەبنە دەولەتە ما نابێم دەرکەبنە دەولەتە بەس بنفس الوقت هنگاون بژنە ما دەر نەکەبن حقوقێ ما بتطبقینن. ژبەر کۆرۆنا هاتن و چوون نەبووش بینی ئەم یانی وەکە کەرەڤانا دەبوون بەس کارتۆن یا تشت ئەوسا نسبەکە گەلەکە کێم ژمارە هات و چوو. منەدما ئێزدا جێگەش مرە کڕی مەواد وەکەش مرە ئانیش بەر کۆرۆنا. حلمیم بوو مەسەلەن تا مەدرەسە خۆ خەلاس کم. گەلەکێ گەلەک کێفەم تاتە مەدرەسە و گەلەکێ محاولەت کرد. ئەز دەرسیم یانی 6 ساڵە و ساتمە گرتن. ئەهدافم بوو یانی گەلەک ژی ئەز بووم وەک دکتۆرە. گەلەکێ کێفەم تاتێدا. بەس بنفس الوقت یانی دروف بوون و ئەف تشت یانیش مرە چێ نەبوو. هاتووین بۆ شێخان، ئەمە مەیان خاتوونە، هاوژینی میر حازم بەگی میری ئێزیدیان. ئەو زۆربەی کات لەگەڵ کچان و ژنانی ئازادکراوی ژێر دەستی داعشە و لە نزیکەوە لە بارودۆخیان دەپرسی و. دڵنەواییان دەکات. خەلکێ مە ال شنگارێ گەلەکی یان یێ ال بن خێما گەلەکی تەعەبیە و هەکە بزڤرتە شنگارێشک دێ ڤێ تەعویضەکە باش بۆ ڕا بێتە کرن. ژ بەر مەوقەعێ مە یێ جوغرافی مەناتقێت مە یێت موتەنازع ئەم ئێزدی بووینە ضحیە هەردوو حکوومەتە، حکوومەتە عیراقێ و حکوومەتە کوردستانێ. حکوومەتە کوردستانێ وەکی ئەز دبینم و واجبێ خۆ ڕابوویە پامە دڤیا چەکی دی بتر هەکە ژ تاقەتا وان بێت و حکوومەتە عیراقێ هیچ تشتەک ئەڤ هەفت ساڵ بۆرین تشتەک بۆ مە نەکریە. ئەو قانوونە ناجیاتە یا پەرلەمانی عیراقێ هاتیە موافقە ئەلسەر کرین مە دڤێت زووترین وەخت بێتە چێکرن. ژمارەی ئێزیدیەکان پێش شەڕی داعش 550 هەزار ئێزیدی بوون، بەڵام لە دوای شەڕی داعش 360 هەزاریان ئاوارە بوون. ژمارەی ڕفێندراوان 6417 ڕفێندراون کە 2869 یان مێینەن. ژمارەی ڕزگاربووانی دەستی داعش 3545 کەسن کە 1205 یان ئافرەتن و 1045 یان کچن. ژمارەی ئێزیدیانی هێشتا لە ژێر دەستی داعشن 2768 ئێزیدین کە 1470 یان مێینەن. لە 19 ی شەش وەک ڕۆژێکی نێودەوڵەتی بۆ سڕینەوەی دەستدرێژی سێکسی لە پێکدادانەکاندا، ئێمە وەک حکومەتی هەرێمی کوردستان بە هاوکاری کۆمەڵگەی نێودەوڵەتی و هاوبەشەکانمان ئامادەین ئەرکەکانی سەرشانمان جێبەجێ بکەین. چاوەڕوانیمان لە حکومەتی ئیتحادی ئەوەیە کە بەرپرسیارەتی و ئەرکەکانی خۆی جێبەجێ بکات.